بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بەڕێزە مامۆسایانی کوردستان لە دۆخێکی سەخت دانونەتەوەی گرتوەکانیش لە ژێر دوشمی ڕێزگرتن لە مامۆسا و باشکردنی گوزەرەیان گوزەرانیان یادی ڕۆژی جیهانی مامۆستایان دەکاتەوە پەیوەندیدارێک لە بەڕێزە لە ستۆدیۆی سەرەکی عەتا ئەحمەد جێگیری سەرۆکی یەکێتی مامۆستایان هەروەها گۆران عەبدولقادر سەرۆکی لقی سلێمانی ئەنجومەنی مامۆستایانی پێشان کەروە لە هەولێرەوە شوکرێ شێخانیان دابی لیژنەی پەرۆدەخوێنی باڵا لە پەرلەمانی کوردستان تاوتوێن پرسە دەکەین لە سەرەتادا راپۆرتێک دەبینین مامۆستایانی کوردستان بێموچە و لە دۆخێکی کارەسات باردان نەتەوەی گرتوەکانیش لە ژێر دروشمی ڕێزگرتن لە مامۆستایان و باشکردنی گوزەرانیان یادی ڕۆژی جیهانی مامۆستایان دەکاتەوە پێنجی تشرینی یەکەمی هەموو ساڵێک وەک ڕۆژی جیهانی مامۆستایان دیاری کراوە ڕێکخراوی پەروەردە و فێرکردن و ڕۆشنبیری نەتەوەی گرتوەکان ناسراو بە یونسكۆ دروشمی ڕێزگرتن لە مامۆستایان و باشکردنی گوزەرانیان بۆ یادی ئەم ساڵی ڕۆژی جیهانی مامۆستایان دیاری کرد ڕۆژی جیهانی مامۆستایان لە کاتێکدایە مامۆستایانی هەرێمی کوردستان لە ئێستادا نە ڕێزیان لێدەگیرێت نە بژێویان باش دەکرێت مامۆستایانی کوردستان لە بری خۆشی دەربڕین لە شەقامەکان هۆپشاندان و گرتبوونەوە ئەنجام دەدەن بۆ دەستکەوتنی قوتی خۆیان و منداڵەکانیان وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمیش لە ڕۆژی جیهانی مامۆستایان ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە و لە بری داواکاری بۆ کۆتایی هێنان بە نەهامەتیەکانی ژیانی مامۆستایان دەڵێت ئێمە دڵنیاین حکومەت بە پێی واقەعی دۆخی ئابووری درێغی ناکات لە باشکردنی بژێوی مامۆستایان لە وڵاتانی جیهان ڕۆژی مامۆستایان بەرز ڕادەگیرێت و مامۆستایانیش وەک گۆڵەکەی پەروەردە و ئایندەی وڵات ڕێزیان لێدەنرێت بەڵام لە کوردستان مامۆستایان بەهۆی دۆخی ناهەمواری ژیانیان لەسەر شەقامەکان بوون و داوای قوتی خۆیان و منداڵەکانیان دەکرد دووبارە سڵاوتان لەبێت بەڕێزان سوپاس بۆ میوانەکانمان مامۆسا عەتاگل لە بەڕێزتانەوە دەست پێ بکەین سەبارەت بە دۆخی مامۆستایانی کوردستان لە ڕۆژی جیهانی مامۆستایان کە سپەش ڕۆژی مامۆستایانی کوردستانە زۆر سوپاس بە ناوی خوای بەخشندە و میهرەبان سەرەتا من ڕێز و سڵاو و خۆشەویستیم بۆ سەرجە مامۆستایانی جیهان و بەتایبەتی مامۆستایانی کوردستان کە بەڕاستی خۆڕاگرانەوە دوو ساڵە درێژان بە پرۆسەی پەرەدە و فێرکردنیاوە بەو پەرهێزکردن بە بەرپرسیارەتیەوە لەگەڵ ئەوەی کە حکوومەت زۆر بێباکانە مامەڵی لەگەڵ کردوون و حکوومەت زۆر ئازاری یاون حکوومەت بەڕاستی کەمترین مافەکانی بۆ دابین نەکردوون بەڵام ئەوان لە هەموو کە زیاتر بە پرسیارانە مامەڵەیان کردووە ئێمە لە کاتێکە لەم ئەم ڕۆژەیە دەکەینەوە کە ڕۆژی مامۆستایانی جیهان بۆ ئەمڕۆ بانیش سبەی نیش ڕۆژی مامۆستایانی کوردستانە مامۆستایانی کوردستان لەو پەڕی نەهامەتی و ناخۆشی ژیان بەسەرە بن و پرۆسەی پەروەردە لە هەرێمی کوردستانە لەو پەڕی قەیران و لەو پەڕی بەڕاستی کارەساتایە لەبرم ئومێد دەکەین کە کاربرسانی ئەم وڵاتە دەسەڵاتدارانی ئەم وڵاتە هەز بە ئێحراجی کەن بەڕاستی لەبەردەم مامۆستایانە لەبەرم بەشکۆی مامۆستایە کە ئەمڕۆ هەستیان هەیە لەم ڕۆژە ئێمە هەست ناکەین هەستەکەین یانی بەڕاستی دەسەڵاتداران لە هەرمی کوردستانە پرۆسەی پەروەردە و فێرکردن و مامۆستایان بە شتێکی لاوەکی هەستەکەین سەیرەکەن باش ئەو کارەکەی چیکەوان بە شتێکی لاوەکی لە پرۆسەی پەروەردە و لە مامۆستایان دەڕوان وەکو پێویست گوێ بە خەڵکانی ڕۆشنبیر و خەڵکانی خەمخۆری بواری پەروەردە و فێرکردن نایەن هەستەکەین خەڵکانێک بەڕاستی بڕیار لەسەر پرۆسەی پەروەردە ئەیەن کە هیچی لەنازانن یعنی ئەوانەی کە نەخوێندەوارن مەبەستەوەی مەبەستم ئەوە یانی کە ئەوایە مەسەن ورتر بڕیاریان باە بۆ گوزەرانی مامۆسا بۆ پاشەکەوتی مامۆسا و فەرمانبەران بەگشتی چونکە بەڕاستی ئەو بڕیارانی کە ئەمڕۆ سەپێنراوە بەسەر مامۆستایانی کوردستانە بڕیارێکی زۆر نایاساییەوە بڕیارێکە زۆر ئازاری مامۆستایان یاوە بێگومان کە ئازاری مامۆسایە و مامۆسای خستۆتە ئەم بارە ناهەموارەوە بە ئەنجامەکەی بەوە گەڕاوەتەوە کە زەرەری کوشندی یاوە لە پرۆسەی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان و ئەنجامەکەی بەردەوام دەرەکەوێت ساڵی پار لەو قەناعەتان سەرژمێری بکرێ و ڕێژەی دەرنەچوون و پاشەکشەی ئاسی زانستی قوتابی و خوێنکاستی کەین لەم هەموو وڵاتەیە لەوە چشتی کارەساتبار ببینین خۆگامارێ سەبارەت بەوەی کە لە سەبارەت بەم دۆخی ئەوە کێکی مامۆستایان سەبارەت بەو دۆخە کە ئاماری مەتیسەر لەبارەی مامۆستایان لەبارەی پەروەردە و هەبێت خۆی حاڵەتی دەرنەچوون هەیە هەموو ساڵێک بەڵام ئەوی کە من وەکو مشریفێک سەر پەرشارێکە ئاگادارم لەگەڵ بەڕێوەبەرەکە نەقسەم کردووە شتی کارەسات ئەبیستم مەسەرە من لە بەڕێوەبەری قوتابخانەم بیستووە لە 400 خوێنکاری قوتابخانەکەی سەیی گەڕاوەتەوە کە لە هیچ ساڵشتی وام نەبینیوە قوتابخانە نمونەیەکان قوتابخانەی زۆر پێشکەوتوو بووە چونکە ساڵی پار هەم مامۆسا ئەوە نە بە ناڕەحەتی و بە بارودۆخێکی نەخوازراوە چۆتە ناو هۆڵەکانی خوێندن و هەم قوتابی خوێنکاریش بە هەمان
بهمان شوا چه باوچی او یان فرمان بر یان ماموسا یان پیشمرگی ایش بهمان شوا حالتی که درونی ناسایی اما هموی کاریگری زوری لسه پروسی پروده کرده و ضرری که کشنده یاو لپروسی پروده داریم کرده ماموسا ماموسا گوران زنان بشتی بخیر بین سبارت با اوی که کاری سرکی امرو ماموسان لبری ماوسانی کلوسان لبری خوشی دروین لشقا مکان بن بایکوت بکن و دای قوتی خواهن و منالکانی هم کن سرطا بنای خواهی گوره مهربان چه حکاری سر چه بو اوی که ماوسان امرو لدوخی چی نالبار بجین سیاست شکست خواهد وکانی حکمتی هریمی کلوسانا که هیچ سیاستی چی سرکوتوی نبو تا ایسا او کابینی هشت که راگین راو که پیشتر مجده انداب خلچی که جیانی چی خوشتان بو دابی نکین و خدمت کارکان خدمت گزارکان تن بو دابین کین بلان بداخوا لجاتی اوی که خدمت گزاری بو حوالاتیان دابین کین لجاتی اوی که او نوته که همانه که روشانه به برچای خلق و دفروش ری بو خدمت گزاری حوالاتیان دابین کری تو صرف بکری بلان بداخوا همی چو گیرفانی بر پرسکان و سیاست کی شکس خواردیان به کار هنه ل بر یو بردنی حکومت داریا که حکمرانی چی ناصر کوتو و فشلان پیشکش بو خلق کرد بویا امر حکومت هریم به حساب خو توش او قیرانه بو ک پیمان علی ک توش قیرانی دارای بوین بلهم خلق همو وشار خلق همو زانی ک حکومت پاری هه توش قیرانی دارای نه بو بلهم ل انجام او سیاست تشخیص خو دوی ک بکاری نه و نیتوانی و سیستمی دارای چ سرکوتو پیاده ک تا کو هریم حوالاتیان هریم کرسان به خوش گذرانی بجین بل ای سبارت بو ک دو بوتی ل ولاتان جان ماموسان مثلا جانیان باشه بلام لاریم کوسن لو روز دک روز جانی ما وسه ما وسه نان یا بی بی خوات امالین که سیستمی پرورده سیستمی چی سرکوتونه ولالان حرمی کوسن و وکو پیویس اوری لینه دراوته که دیارا رخرای ما وسهان هول چی زوری یا بو اوی که کار بو اب که جانی ما وسهان خوش خوش بزنن که بلام بداخوا هول کان سرکوتونه بو بو چی سرکوتونه بو لبروی حکومت وکو پیویس آوری لما مساین نیا و تو وکرتی پرونده پشجوی خستوه و سیاستی چی ناراسته و خوهه لیلان حکومتو که ایوه نخوینواری بلاو کاتو لیناو خلچیه با اوی خلچی روشن بیر نبید تو داوی مافکانی خواهن نکن ایوه سیاستی برسی کدن بکار بینه با اوی خلچی ناچار بن سر با بریارکانی اوان داب نیونن اوان چی انویز جه بجی کن و حتی سیاستی خواهن جه بجی کن بسر اوخل که او و اینوی لعنه سیاسکانی تیم ناشرین کن لبر چاوی خلچی ها خبول سروی کوانی که است بریاریان داو هیز دیل پرورده نازانن یعنی خلکانی که نخوندار حکوم رایند کن بوی دوخ که بمشیوه؟ زور بدا خواه اما با شوازی چی گشتی نالین همیان نخوندارن بلام تا اصی چی زور او کسانی که حکوم رایند کن لحریم کردوسانا تایبت مندین لبوارکانی خواهنه و حتی کسانی که پسپارنین لبوارکانی خواهنه که باید نه تو آن حکمرانی که سرکوتو برای کن لهریم کردوسانه لانجام او که اوش سیاست شکست خواهد بر هم هاتو لهریم کردوسانه و هریمی توش قیران کرد و همو فرمانبران و ماموسانی ناچار کرد و کبش نصر شقام و خوب شندان کن و نارضای خواهان در ببرن برانبر بم حکمت او برانبر با بر پرسگند لکانی که هر یک او خمی خویتی و خمی گرفانی خویتی لجاتی و خمی حالاتی آنی بود. بله سپاس از دوست گرم بله برسن اگر بتوانی نهولی لای شکری خان شکری خان دوست سپاس با بچدارید لای برنامه کمان دمی و رای برست هم زمان سبارت با دوخی ماموسانی کردستان و سبارت با دروشمش تاتن او دروشمی کم سال رخراوی نتوی گرتوکان رخراوی یونسکوی سر به نتوی گرتوکان داینا و سبارت با که دروشمی هم سال روژی جیانی ماموسان با کوی ماموسان جیان بریتی لا ریز گرتن لا ماموسا باش کرنی بجیوی جیانیان بنای خواهی گوره مهربان سلام و رحمت خواهی گوره لبرستان و لسرزم بینران و لمیان مرزکانت بله من پیم و او دروشمی ریخراوی زیهانی یونسکو او ریخ او دروشمی که او کبری رک بو هرمی کردستانی نارد بی ریز گرتنی ما مستاو چا کردنی بجیوی جیانه دیاره لهم ولاتانی دنیا فلسفه و سیاستی خویندن وکو بپی بدواداتون و داتاکانی ریخراوی زیهانی یونسکو اما جبه دکه که بپی همو داتاکانی سالکانی رابردو لزور بی هر زوری ولاتانی زیهان بشی زوری داهاتی بوزه سالانه ترخان دکن بواری پرورده و فیر کردن
من حزدا كم هندي داتاب خمبر دستي بسران ويش لما أنا لا ولاتي لوسم لا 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 ولاتي زيهاني لوكسمبورغ كبه كمين لكمين صالي موسي داهاتي هرما مستايك حفتاو 3000 دولارا يعني موتسي يك ما مستاك لصالي يكمي ما مستاكي وري دقري بقد جياني هم ما مستاكي هرمي كردستان دوي ولكاتي خانني شيموني موتسكي دقيتا 131000 دولار دوم ولات لزيهان دولاتي ايرلندا وهلوها لولاتي ألمانيا كبسين ملاد دي هلا يكم صالي دا مزراندني ما مستا 36000 دولار وردگری ولکاتی خانه نشین بونی 6000 دولار وردگری و هر وقت بلن او مانگانا 36000 دولار وردگری بل مانگانا او برا پاریان پیدلی بونو مرا المانیا امانی خوی منوس بل سالانا سال لسالی یکمی دامزراندنی 36000 دولاری هیا وکاتی که خانه نشین دوی سالی کتایی 6000 دولاری هیا ولکوری باشور که با لرزبندی چوارم ده سالی یکمی دامزراندنی هم 22000 دولاری هیا هر ما مستایک وکاتی که خانه نشین دوی 34000 دولاری هیا ولاتش وکو یا بان بول منه تمشاب کهین موسی ما مستایق بقد موسی وزیره که ولاتش وکو یونان اگر سیر بکهین ده ها قیرانیه بتایبتی قیرانی آبوری دارایی تنجی پی هل سریوه بلام لگر لبر گرینجی پروسی پرورده و خویندن لم ولاتا به هیچ شوازه تنانت سنتگ لموسی ما مستا کم نکره اوتا براستی زور سیره یعنی لگر او هم ریپای پیوانه لگر او هم دعوه کاریه آشتیانی ما مستا اونو فرمان بران بلان حکومتی حرم ده بلای ولا بری 6 میلیون 6 میلیار بلا 6 میلیار دینار من ترخان کرده بو ما مستا 6 میلیار دینار من ترخان کرده بو ما مستا یکو خیره که انما زکاة داده بو ما مستا يعني براستي أمد زيغاي شرمزارية زيغاي داخو خفتا لكاتك داك الروجي يادي ما مستعان دبوايا ما مستعان دنيا خوش بكرابايا بلاي كنيوة دسكاري موسكيان بكرابايا تسوك أو سستمي باشاك أو تبراستي ظلم مستمي كي زور قوريا لسردزم ما مستعان وفرمان بران داكري كالهيد زياساي كي دنيا لهيد برتوكي كي آسماني زيغاي نابيتاوا نبي آسانا بهي لهيد تشريع بيا براسي اما بستمك دزانين و بيست حكمتي هريم بم سياستي خويدا بسيتا ديالا لاكامي نبوني سياستو فلسفيتي روم واشكراي حكمتي هريم ام هم قيراني لها تاكامو درنزام ولا لا لاكاما ما مستا براستي شكوش كندرا ريزينما بيست ام ريزو شكو ما مستا بغرندريتا باور بكر منو كون منو دي جيرمو ولا لزور بي زوري قطاب خانة كان ما مستا كبيون ديان بامي كردوا بلان استا قطابي تانو تشرمان تدقل اري ما مستا موتساد ورنا قد موتساكد موتساق لبو اما شكان دلي شكو ما مستا وريزي ما مستا مية بمشي وازا قطابي قالتا بيبكا بل زور باشوي كبرز وتد لولاتي كي نمونه تناوا يعني ليونان كقيراني كي داري سخت هي وبماوي تنصلقش مثلا قيرانه كتار سد نكراو مثلا لولاتي كي كويونان بنانابل تبركم كنوي موتي ما مستا بلان بولا كردستان يعني راستو خو بنابل تبر كم كنوي موتي ما مستا بونيوا وكاركي وك باغ بكرتي پرورد نادر الاملاته بله بداخوا براستي وكو بيويست كلا سالاني رابردوش بايخ بكرتي پرورده ندرا لگر اوش كيش لبنما سرچي وفلسفيا كاني پرورده اوه كدبه روحي نشتمان پروري ونتوي لناخي هم قطابيه كا بسيندري من دا برسم لكاتك دا كاما بنما وفلسفي وزارتي پرورده
بەباشا مامۆستا ئێستا ئەنتیمای نەماوە بۆ خاک و وڵات و نیشتیمانەکەی ئەی چۆن بتوانێت لە ناخی قوتابیەک بیڕێنێ جا بەداخەوە لە هەرێمی کوردستانە بەڕاستی کەرتی پەروەردە گرنگی پێ نەدراوە نەک بەپێی ئەو پلانەی کە وەزارەتی پەروەردە داینابوو کە دەبوایە لە ماوەی 6 تا 7 ساڵی داهاتوو سێ لە 6 تا 7 هەزار قوتابخانە دروست بکرابە من دروست نەکراوە نەتوانراوە دروست بکرێ بەڵکو لە سەدا 50 قوتابخانەکانی هەرێمی کوردستان کە نزیکەی 7 هەزار قوتابخانەمان هەن ئێستا پێویستیان بە نوژەنکردنەوە هەیە و بیناکانیان خراپن جا بەداخەوە لە هەموو ڕێکە لە هەرێمی کوردستانە بەت لە کەرتی پەروەردە کەم و کوری زۆری تیادا هەیە ئەمەش بەهۆی ئەو قەیرانە داراییەی کە نایان لێناوە قەیران من پێم وانی قەیران هەبێ بەڵکو خۆیان ئەو قەیرانەیان دروست کردووە بە بەڵگەی ئەوەی حکومەتی هەرێمی کوردستان لە سەدا 16 نەفتی هەموو عێراق ئێستا دەفرۆشێ ئەی بۆ عێراق توانێتی بەبێ هیچ کەم و کورتیەک بەبێ هیچ دواکەوتنێک مووچەی 130 ملیۆن کەس دابین بکا بەڵام لە هەرێمی کوردستان بۆ ناتوان برێ مووچەی خەڵک دابین بکەی قەیران دروستکردن نییە بەڵێ سوپاس دەکەین دواتە دەگرێن ولای بەرستان مامۆستا ئاتاگر بن ولای بەرز سەبارەت بۆی کە ئێوەکو یەکێتی مامۆستایان لەگەڵ ڕێکخراوەکان نێودەوڵەتیەکان لەسەر بژێوی مامۆستایان قسەتان کردووە یاخود هەڵۆی سیاوان چۆن بوو بۆ سەبارەت بەو دروشمەش کە نەتەوەی گوتووەکان ئەمساڵ داینەوە ڕاستەوە خۆ تەعبیر نییە لە دۆخی مامۆستایانی هەرێمی کوردستان بێگومان یەکێتی مامۆستایانی کوردستان ئێستا تەنها ڕێکخراوێکی مەحەلی بڵین لۆکاڵی نییە یەکێتی مامۆستایانی کوردستان ئەندامی ڕێکخراوی جیهانی ئی ئای ئیدوکەیشن ئەنتەرناشنال ڕێکخراوی جیهانی مامۆستایان بەڵێ ڕێکخراوی مامۆستایانی جیهانی کە بەراگاکەی لە برۆکسلا ئێمە ئەندامی لەو ڕێکخراوە پەیوەندیمان هەیە بەردەوام ڕێنماییمان بۆ نێرین بەردەوام داوای ڕاوبۆچوومان بکەن وهروها لەگەڵ ڕێکخراوەکانی ناسوتی بەریتانی کە گەورەترین ڕێکخراوی بەریتانیا و هەروها لەگەڵ ڕێکخراوەکانی ئەمریکا هەروها ئەندامی مەکتەبی تەنفیزیمان هەیە لە ڕێکخراوی ئاسیا باسفیک کە وڵاتانی ئاسیا ئەگرێتەوە یعنی لەگەڵ ڕێکخراوە جیهانەکان پەیوەندێکی توندوتۆڵمان هەیە هەموو ئەم بارودۆخی مامۆستایان و گوزەرانی مامۆستایان ئێمە بەردەوام بە ڕاپۆرتیانمانە بەدەرەوە بەنووسراوی فەرمی ئاراسمان کرد بە وێنەشەوە کە مامۆستا ئەمڕۆ لە چی گوزەرانەکاژی ئەوانش بە ڕێز و سوپاسەوە بەڕاستی دوو جار هاوکاریان ناردوو بۆ مامۆستایانی ئاوارە و ئەو گرفتانەی کە هەیە ینی دابەشمان بۆ ئێمە ئەویان کردووەنەکردو مەسەلەن وەکو مامۆستایان هاوکاری مامۆستایانی کوردستانیش بکرێت زەحمەت ئەوە تۆزێ مەبلەغێکی زۆری ناتوانەوە بکەن چکاوانی هەر ڕێکخراون بەڵام ئەوەی کە کردووان ئێمە جێگەی دڵخۆشی دوو جارنامەی گلی ئامێزیان ناردووە بۆ هەردوو سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کاری نێچیربان و هەروەها بۆ سەرۆکی حکومەتی عراقی بڵین ئەنجومەنی وەزیرانی عراقی عەبادی لە هەردوو نامەکە گلەی ئەویان کردو کە نابێ مووچەی مامۆستا دوا بکرێت و نابێ مووچەی مامۆستا تێکەکە بە ملمانی سیاسی کرد دوو جار ناردووانە پار ناردووانە ئەمساڵیش ناردووانە بەڵام بەداخەوان دیارە هیچ کاریگەری لەسەر ئەوان نەبووە من حەزەکەمێک ئاماژە بکەم بەوەی کە حەکیم کێشەی مامۆسا ئەمڕۆ ئەوەیە کە متمانەی نەماوە کە حکومەت ئیمکانیەت و توانای نیە گوزارانی مامۆسا و پرۆسەی پەروەردە باشکات کێشەی خەڵک لەوایە کە ئەزانێ داهاتێکی باش هەیە بەڵام بۆچی هاتووە دەستی بدۆ بۆ قوتی مامۆسا و فەرمانبەران ئەمە گرفتەکە لێرە وەکو یەکێتی مامۆساینێنی بڕاتەن بۆ وەیە کە حکومەت داهاتی بزنێت قەناعەتمان وا هەیە کە لە ساڵانی ڕابردووە هەردوو حیزبی دەسەڵاتدار بەیەکەوە ئەوەندە خەڵکیان دامەزراندووە ئەوەندە خەڵکی بندیواریان داناوە بۆ نمونە 50 هزار پێرمەگە زیاتر لە بەرەکانی شەڕان نیە بەڵام 450 هزار کە لەسەر وەزارەتی پێرمەگە مووچەی تاو وەرەگرێت کە لە کاتێک ئەمانە زۆربەی حەرەس و حیمای مەسوولەکانن بازێکی هەر لە مڵاتەیان نیە ئەسڵەن دایان هزار کەسیان بە خانەنشین بندیواری عسکەری دامەزراندووە کە بازێکیان هەر لە ئەوروپان خەڵکەکە لێرەوەی گلەی و گازندەی بۆ دروست بووە ئینی نەئەکرا مەسەلەن بێن دەستکاری مووچەی مامۆسا بکەن کە بە فعلی مامۆسا ئایندەی ئەم وڵاتە بنیاد ئەنێ یعنی ئێستا ینی مەترسێکی گەورە لە ئایا ئەوەی کە شوکری خان باسی کە فعلەن لە دوای جەنگی جیهانی دووهەم کە یابان ڕوو وێران کرا نەهات بینە باڵەخانەکان دروست کاتەوە یەکسەر بیریان کردەوە چۆن پرۆسەی پەروەردە و فێرکردن بنیاد بنێنەوە کاتێک لە ئەڵمانیا خۆپیشاندان کرا داوای چاکردنی مووچەیان کە وتیان با ئێمە وەکو مامۆسایانمان لێبێ پێیوتن ڕاوشکاری ئەڵمانی وتی ئێوە ناتوان بگەنە ئاستی مامۆسا چون مامۆسا ئێوە پێ ئەگەن و پەروەردەتانەکە ئەی بۆ وایە ئەم حکومەتی ئێمە ئەوە بیری کردهاتەوە لە مامۆسا و پرۆسەی پەروەردە بەڵام ئێستا هاتووە غەڵەتێکی ستراتیژی گەورەی کردووە کاتێت
مامۆستان ناومێد دەکات مامۆستا خاتە بارێکی دەرونیوە مامۆستا دڵی خۆش نیە بە پرۆسی پەروەردا مامۆستا ئامادە نیە یعنی ئیستیعدادی تیانەماوە کە بێت مناڵ پەروەردەکە مناڵ پێ بگەینێ لەبەرەوە بەڕاستی یعنی غەڵەتەکە غەڵەتێکی گەورەیە و زەرەری گەورەش بەدای خۆیان ئەهێنێ و ساڵە دوای ساڵ ئەم زەرەرە ئێمە ئەبینینەوە زۆر باش ئیسە بارد بە نەتەوەی یەکگرتووەکان لەسەر گوزەرانی مامۆستان سەدان نەتەوەی یەکگرتووەکانتان کردووە بەڵێ بە تاچیت ئێمە ساڵی پار ڕێکخرا راپۆرتێکی ڤیدیۆیی و وێنەیشمان نارد بۆ ڕێکخراوی کاری جیهانی منەظەمە العمل العالمی لەڕێی ئەوە گەیشتە یو ئێن کە باسی گوزارانی مامۆستایانمان تێدا کردووە کە لە هەرێمی کوردستان بۆ نمە پارمان بە نمونە هێنایەوە چونکە ئێستا ئەم ساڵەتەکە خراپترە و ئەم راپۆرتەی ئێمە گەیشتە بارگای یو ئێن بەڵام بەداخەوە یعنی ئەو وڵاتانە خۆت دەزانی ئەوانش هەر تەعامل لەگەڵ دەسەڵاتدارەکان ناکەن ئەوە بەدەم عینەکانی کەونی بەڵام وەکو ئێمە ئەرکی خۆمان ئەم ئیشانەمان کردووە و ئێمە لەگەڵ نەقابەی معلمینی بەغاش بە هەمان شۆ لەسەر خەتین و بڕیار بوو لە چەند مانگی ڕابردوو ئەمە سەردانی بەغاش کەین سەردانی پەرلەمان و وەزارەتی پەروەردەخەندی باڵاکەن بۆی کە دیسان ئەوان شتێ بگێنین لە گوزارانی مامۆستا چەند مانگی داهاتوو سەردان دەکەن؟ نە پێشتر بە تەما بووین بەڵام باری ئەمنی وای کە کە هێشتا متسینەکەمان دواخست و بەڵام پێش بەخوای ئەمە ئەو هەوڵش ئین یعنی بە دوای گوزارانی مامۆسا هەوا هەم مەترسی پرۆسی پەروەردە لە هەرمی کوردستانە کە ئەمڕۆ بە ئاقارێکی خراپە ئەروا هەوڵ جددی ئین کە بەڕاستی خەمی ئەم مەسلەیە بەڵێ زۆر باشە مامۆسا گۆرانگەر قسەیەک دەبێت سەبارەت بە دروشمی ڕێکخراوی تۆکان سەبارەت بەوەی کە ڕاگەنراوەکەی ئەمڕۆی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمیش کە ڕاگەنراوێکی بڵاو کردێتەوە لەم ڕاگەنراو بە بنەی ڕۆژی جیانی مامۆسا هیچ مژدەیەکی تێدایە بۆ مامۆستایان؟ سەبارەت بەو ڕاگەیەنراوی وەزارەتی پەروەردە ئێمە بە وەزارەتی پەروەردەداڵین لە جیاتی ئەوەی پیرۆزبایی لە ڕۆژی پیرۆزبایی لە مامۆستایان بکەن بە بۆنی ڕۆژی جیانی مامۆستایانەوە کار بکەن بۆ جێبەجێکردنی داواکارەکانی مامۆستایان پیرۆزباییمان ناوێ پێویستمان بە دابینکردنی پێداویستیەکانی مامۆستایان هەیە بە مافەڕەواکانی مامۆستایان کە سەرەتاییترین مافەکانیان موچەکەیانە کە تا ئێستاش وەزارەتی پەروەردە نەیتوانیوە هیچێکی لە داواکارەکانی مامۆستایان جێبەجێ بکات. باش وەزارەتی پەروەردە چ ڕۆڵێکی لەسەرتوانێت چ ڕۆڵێک ببینێت کە نەیکردووە مەسەلە وەزارەتی پەروەردە ئەتوانێت بەردەوام فشار خاتە سەر حکوومەت لە هەموو کۆبوونەوەکانی حکوومەتە داواکاری لە سەرۆکی ئەنجومەنی وەزیران بکات کە پێویستە داواڕەواکانی مامۆستایان جێبەجێ بکرێت دیارە وەکو بەڕێز مامۆسا عەتا سەر ئاماژەی پێکرد کە وەزیری پەروەردە هەوڵی خۆی داوە بەڵام دیارە ئەویش دەسەڵاتێکی ئەوتۆی نییە کە بتوانێت داواکارەکانی مامۆستایان جێبەجێ بکات کە ئەویش دەسەڵاتی داراییە دەسەڵاتی داراییش تەنها لەژێر دەسەڵاتی سەرۆکی ئەنجومەنی وەزیران و چەند کەسێکی ترایە کە ئەوان بڕیاردەری سەرەکین لەسەر پێدانی موچە و هەموو شایستە داراییەکان بە فەرمانبەران و بە مامۆستایان زۆر باشە سەبارەت بە بژێوی مامۆستایان مەسەلەن لە نێوان ئەوی کە شوکری خان کۆمەڵی گاماری باسکردیان وڵاتانی زیان و ئێستەش ئەو دۆخی کە مامۆستایان تێ بۆچی تێڕوانی بەرپرسانی ئەم وڵاتە بۆ مامۆستا بەم شێوەیە یعنی کەمترین موچەیە و نیم موچەکەشی پێنادرێت زۆر بەداخە وەکو ئاماژەم پێکرد لە سەرەتایە کە حکومەتی هەرێمی کوردستان بە شێوازێکی ناڕاستەوە خۆ سیاسەتێک ئەنجامەدات کە ئەویش بریتیە لە بڵاوکردنەوەی نەخوێنەواری و دابەزینی ئاستی ڕۆشی میلی و زانستی هەموو هاوڵاتیان و فەرمانبەران و مامۆستایان بەگشتی کە ئەمە سیاسەتێک کە پەیڕەو دەکرێت بۆ ئەوەی خەڵکی بێئاگا بن نەخوێنەوار بن وشیار نەبن بەرامبەر بە حکومەتی هەرێم و بەرامبەر بە دەسەڵاتداران و بەرامبەر بە فەرمانڕەواکانیان دیارە ئەمە سیاسەتێکە خۆیان جێبەجێیەکەن بۆی ئەو خەڵکە بێئاگا بن و سیاسەتی برسیکردن بەکارێنن بۆی ئێمە لێرەوە داوا لە مامۆستایانی بەڕێزەکەین کە بە هیچ شێوەیەک بە ئەو بیانوانی کە حکومەتی هەرێمە هێنێتەوە پێ ڕازی نەبن چونکە هەموو خەڵک وشیار و ئەزانێت کە حکومەتی هەرێم پارەی هەیە کە ڕۆژانە نەوتە فرۆشرێ بەردەوام لەسەر شەقامەکان من داوای مافی خۆیان کەن ئێمە سوپاسی هەموو مامۆستایانەکەین داوا لە مامۆستایانەکەین کە یەک هەڵوێست بن هەموومان بە یەک هەڵوێست دیارە هەندێک ڕخنە و گلێ و گازندە هەیە لەلایەن مامۆستایان و لە ڕێکخراوێکێتی مامۆستایان کە ئاڵێ وەکو پێویست کاری نەکردووە بۆ مامۆستایان وەکو پێویست ناتوانێت فشار بخاتە سەر حکومەتی هەرێم بۆ جێبەجێکردنی داواکارەکانی مامۆستایان و پێیان وایە کە ڕێکخراوێکێتی مامۆستایان شەرمنانە داواکاریەکانی ئەخاتە بەردەستی حکومەتی هەرێم داواکاری لە ڕێکخراوێکێتی مامۆستایان زۆر بەجددی بێنە سەر شەقام و لەگەڵ مامۆستایانە پێکەوە هەمومان هاوهەڵوێست بین لەگەڵ مامۆستایانی ناڕازی لەگەڵ بەری خەڵکە بۆ ئەوەی پێکەوە یەک هەڵوێستمان هەبێ و بەیەکەوە داواکاریەکانی مامۆستایانی بەڕێز وەکو پەیامێک بگەێنین بە حکوومەت و بەدەسەڵاتداران بەڵێ سوپاس دەکەم مامۆستا دواتر بەڵێ بینێرانی بەڕێز ناوبڕێکی کورت وەردەگرین دواتر گەڕێنەوە هەولێر لای شوکریا خان لەگەڵمان بمێنینەوە
دوباره سلامتان لبید برزن شکری خان سبارت بوی که ماوی دو سال ماموستان بردام لبایکود لخوپیشاندن لرگی بینام هکاری چیه که ولامی داوکاری کنی ماموستان نداره تو داوکاری کنی ماموستان اوانده خورسن که حکومت نتوانید جیب جیب کد؟ بله بدا خواه براستی ماموستان زور آرامگرو و زورش همنانه داوکانی خویان کرد و تا استا و تصحیح زوریان داو لپینا و تگنتسونی بارو دوخی هرمی کردستان بلان بداخو حکومتی هرمی کردستان لگروش که داوکاری کن براستی داوکاری چی زور روایا و ما فیچی سرطای خویانا که داوی موسی خویان دکن تو دلی ما مستده بی وانه بلیتوا و سیستمی کد بود داناو ما مستدبي حفتانا اوند ساعات بليتوا اما اركا اي ما فكي تون تون دتواني ارك بسر ما مستا بسر فرمان دار بسبيني داوي ليبكي كبريكو بيشي اركي خوي زي بزيب كالكاتك داك تون نتواني سرتاتني ما في بودابين بكي مزور بيم سيرة لكاتك دا اما بما مستدى فروشريتو من دالی پیش مرگو، امجر قصانه براسی و کبری هال خلاتان دنی کسی چی زور نزن. من به حکمتی هریم کردستان بلم. آن لماوی 25 سالی را بردودا، او به میلیارها دلاریان خزم کردو ول بانک کانی درون دانوا. ایو آن من اگر قیرانش راست قیمه، قیرانش حقیقیه، بناهن لپناو هریمی کردستان، لپناو من دالو پیش مرگی برگلو پاره بگرین نوا. بوده به ایلا تصحیح که ایلا دبی سک هالکشینه که ما مستاو فرمان بری بید علاقاتی دا که موسیقیه اگر بزرگ بیانیه تسر سریمانگ براسی اما زور لامسیره که کاتی که حکمتی هریمی کردستان ام زور قصانه دکه. بله زور باشه سبارت به مسئله اویکیه و کو لیجنه که خود تمرد سوتام که سبارت بوی که آیا اسر کشی موتی ما مستاینه یا خود سبارت به آوانیش که مدالیان مثلاً دانه بخوینن کشی آوانی که نتوان کلوپلو پیدایی سپرورده کن بکرن و تی عمری که متزیدار تن لیه سبارت با واسینانی ما مستاین با واسینانی خوینکاران بویم قیرانی که لحری میکنستانه هی بله بداخوا اما امر من لکزورک ل ما مستاین لبر او متکمیه استله هریمی کردستان سالی پر 13000 ما مستا مولتی به متیان ورگرتوه بشه چی زور ل ما مستاینا لبر متکمیه که ناتر کبسن ایشی تربکن واز ل ایشی ما مستا بینو مولتی به متصور بگرن و 105000 خندکار ل قناری بنرتی آمادی ل سال 2015 ل قناغ زیا و زیکان کوتون و ل همان کاتش بپی بدواداتونه کن
دیاره ل چند سالی را بردو رژی برتوانی زانستی و هر دو زانستی و رژی برتوانو برتوانیانو هر وها آستیان برای کزیتوه لبشی زانستی بر رژی ل صدا بیستو هشت پون نه تو تصار آستی داده زیو و نسبی نزح کمی کردوه و لبشی رژی ل صدا بیستو سه پون دوازده نسبی نزح کمی کردوه آمش پاشکشی چی خراب ل راستی ده دیره بداخوا لهرمی کردستان لکوی پنج قطابخانه اگر ور بگرید سه قطابخانه دو دامیان تیاده هست و دو قطابخانه سه دامی تیاده هست و دیره اما اگر دارین اما کاریگری زوریان هست لسد نفسیتی قطابخانه بون من مثلا لهم ولاتانی دنیا لهم قطابخانه که بلای کمی تیجره که بلام لهرمی کردستان بتوانین بلین لپینج قطاب خانه یک قطاب خانه توی جریکو ملایتی هیا اما لکات ایدا که خویند کار توشی چیشه ده بی لکات ایدا که توی جریکو ملایتی نیان نه توانی چیشه که بود سار سر بکن بله زور باش کواتا شکریه خان بله وزارتی پرورده بله کواتا ببروی برز بپی آماره وزارتی پرورده بله فرم بله جمعه فرمانبران و ماموستان لوزارت پرورده 107,000 ماموستا و فرمانبر هن و مليونك و 700,000 خویندکار هن لحرمی کردستان کاری هی بتوانیم بلین یک بسر سی همو دانشتوانی حرمی کردستان لوزارتن یعنی کاری هیت خیزانگنی ها دو کسی کسی لوزارت پرورده رو لجر سقفی اوزارتن بی بو من لیره دا براستی پیانی خوم عرستی حکمتی حرمی کردستان پیدلیم تکایا و کولاتانی دنیا با بس اما برای دعا بچین اما برای هم کسی وزیر سروکا مدیر عامی که ماموستای که پزیشکی که همو الانه لچی پرورده دبن ایا لجیر دستی ماموستا پرورده نابن ایا لخویدگاتان پرورده نابن زا پرورده کردنی قطابیان و گرنجیدان با کرتی پرورده معنی گرنجیدان به همو ولاد معنی دنیات نمی ولادتا معنی وی تو دنیا دنی بلا مگه گرنجید پینه ده معنی وی تو برای روخان ده چی بلا بلا سپاس تکم دواتر اگر این اولای برزد من ساعت اگر بگم اولای برزدن سبارد با حلوی سیدهاتوی که تی ماموستاین که است مثلا لکردستان ماموستاین بون با دو برای کن بایکو تو برای کشن که با نیچ دامی که دست بدامینی اتا یستا حل بریاری که اگلا کروتن داوا یا خود بنی ازن چی بکن طبعا اما اکر خرابی که فرمی پیرو پروگرام هنه به پیرو پروگرام که ما کمال چالاکی و نشاط من هیه یعنی مثلا همو جاره تو نچید آخر ورقی خود بکر بینی یعنی اما تا برنامه وستابید شتیتر نکن که دوی برنامه تابو سردن و حولدان من هیه و میدانی لگل وزارت کن و لعنه پیمین درکن بردام لسر خطین و هم تلفونات هم میدانی سردن من کردون و اما لبستو پینجی من گربونی چی ست تاثری من که لکردوسان که تاکر رخ رایین که بتوانین لدهو کتا خانقین و گرمین و همو شونه که ما مثلا خر کین و پیامی نارضایی ما مثلا گینین به حکومتی حریم کردوسان استش که دیاره من زور حزنکم بلی ما مثلا بون بدو بشو چون که ما مثلا لسه تاثیر کردوسان معاناتی چانه همو یعنی وک یک نارازین و همو یعنی وک یک گلی و گازندیان لحکومت هیا بلام دیاره لبناو چه بناو چه که او گلی و گازنده گوراو یعنی هم باری کمالاتی منطقه کن فرقی هم باری سیاسی منطقه کن فرقی هیا بوی امل کوبونه و دو کوبونه مکتبی سکتار لروج دوشما سه بریار من بریار یکم او بو که هیچ دامدادگاهی پرواده و حکومت بوی نیا هیچ اجراعاتی اداری برامبر ما مسان کرد کما بو اما سروری براسی اجراعات کن نه پر نه کرد دیاره چیتی ما مسان رولی سرچی هیلو مسئله و اما براسی با سفاس وزارتی پرواده لم مسئله رزی اما زور اگرید و رزی خسکانی اما زور اگرید چون که پر دو مانگ لسه یک لم دوره بایکود ها بود دو مانگ دوام نکی تو یک کسیش غایب ندره او بو خوی رزی که هم لما مسان را و هم رزی چیز مزان بلان بولو باش رزی او ناگرین که مسئله مافکان و مسئله موتکه اوش اوان بتاکید اگر تو با او سیاستی که لحرم کردستان سیاستی که سرکوتوان پیاده نکد ولا اداره حکومت ولادداری برازی برای بردنی ولاته یعنی برای بردنی هم هرمات یعنی سرکوتونه من خوان اعتراف کنه الله شکست ما خوردوا یما به هزاران کس من ببن دیوار خانه نشین کردو دام دراندوا من جارج نمونه کوم لکونه چن جمع وزیران کوونه نمونه کوم جرايه و تم فراش مکمانه ولم شابه جرايه 8 سال خدمتي هبو استقاله تقدیم کرد
بلا ما نسيب وتما بتشي شون خل دواي تعيناتي هالصال استقالة تقديمكات دواي سيمان ببلي رأيت خلنا نشين كده يعني إخوانا اعتراف يعني كنت والله خطأ مراتك إما خطأ بارين تشوان ما تشكري كار لا ملاط أنا ما نيش هم ما دام مزران جاب راسي أوان أبي كان رشت وخراب رشت وانا يعني وا ولاته كان تيجا وبسريك على رؤي إدارية وا كسي النهش توب شيء كاسبي كاب شيء بادرجاني كاب شيء بيشة سازية كاب شيء شتيب كاب كولاد بني أدنى هميان فيري بتي بطالي مقنع يعني بطالي شيء بقناعات بموسيق بجي باش زور باش والله مستد سرموسي مسألة إمام حسين مسألة خوين تشيلي بريالي يقلع كروي كيتي إمام حسين ده عرضي كم يعني من إما بريالي دوم يامان كإما بي ما كده وقام مكتبس كتالي بريالي بابا حفتي بايكو بيستة هاسري مثلا هس ما كان بريالي سكوتونا بي يكام لوش اللي بعد دفر نتوان أن أبريالي برنسر با من نسل لها ودير وبعد يعني لو سنتو عن أبرا لا مثلا سليمان تولي حفتي بايكوت كعاد وايد حفتا كفي ولا بيشكينا يشكينا لنا كواتا اما باش ترين رقا اوبو كبريالي شي منطقي بين اوش اوبو دا صلاة بينه وبلا خكاني شتي ماموساني كلوسان مثلا لخي سليماني لقال بري وبرو ماموسا وسر برشارين ام دا فاركو بيت ويدهوك لقال منطقي خويا هلا بجل لقال منطقي خويا كوب بيتوا بلا خلشينا ماموسان بري وبركان اما وضعي ماموسايا اما جزراني ماموسايا اما وضعي برودو فير كدنا ايوا الانشي هرب الريال بن اما لقطانن كواتي من الاخ كان مخول كردوا بها ما هنجي لقال ماموساني دفرك هرب الريال بن لما نقرتن لبايكوت كدن لدوام كدن لهرشتك يشتي ماموسان بشتيوانيان اكاد وبهي شيء عفو براري سيم ما ناك زو جرينجا ايمو كيتي ماموس كيتي ماموساني كدوسان او سيستمي موشيا بنا يا ساي اذانين وردي اكينوا وبيس حكمتي هرمي كدوسان بهمو شويك ام سيستمي موشيا نهيلد نكر تعديلي كات لم قنا غيا عليه بدس مونية ولا بارد وخي شرام أي بزوتين كاتشاك سازيك جدي لا سيستمي مشابك لم هنا بوتين برز دقري سحكمة تاوي سوالي مع موسين لاوتو عندي خويندن ومسألة دام كلي مع موسين برو كده روان أجر بمشي ويا بالرواد بتأكيد أمصال بروسي فرد بتعاطي أفوتيت چون که لهمو دفتر کن وضع خرابه. راستش لب دفتری که اوی که لب دفتری جانی چند کپیوس لب دفتری که من بزنم، افو لب دفتری که من بزنم، اصلا نزدیک چلو حاو هزار ما مسئله بایکوتایه. یعنی دوام راگر تو. نزدیکی 2500 تا 3000 کتابخانه داخله و نزدیکی حوص تقریبا حوصت هزار کتابی لخندن بیابش ایسته. حالی حاضر. کوانتا یعنی وضع که زور خرابه. يعني بمشي وبرا ما مساء مدني دوام كبراتي بلام اوي كمن بيسمه هولك جدي هي هولك جدي هي لان حكومتي هريم ولان وزارتي پرواده ولان كومل كسانك وكلقل حكومتي عراقي وزارتي پرواده عراقي وزارتي داري عراقي ك خمي جدي هي لاراك خمي موشي ما مساء بروتي پرواده بخريت هيج بالاني غيرا ولا هيج هيج بالاني غيرا بلام هولك لاراها هولك من بيما هذا الخوش تربي والله إن أكوتم لوزارتي برودة ويش كوزارتي برودة عراقي لم حفتها له ليربو بفرمي دواين كل كاوكا بتأجي خسوا على جوري بروراك لا وترى ديك باش خناعة دروز بوا كبيسة بورز قاعدني بروسي برودة لهري مكروسان وما مسان جزراني ما مستا أبي شارثري شيء ببلي أم برودة خكرة شو كاب شارثري برودوخي بروسي برودة لهري مكروسان بيسي بعمليات شيء سريع هي بيسة بزوتين كشارثري وأجينا بروسي برودة خكرة بعزم شارثري گران که بگرم ولای برز سبب بودی که استاتنا کیشی متی ماموسایان کیشی وشه که کسکاری مثلاً خون کاریش توانای دامین کدی پرایویسی پروردهایی کیشی مالد ورک نی ماموسایان کیشی واسینانی طبیعی اما کیشی گورنی با پروسی پرورده؟ بله بیگمان کیشی چی گوره با پروسی پرورده کسکاری طبیعی شمی فرما برند ماموسان که آنچه متشان بوده بین نکری که آتا نتوان پیدایشی کنی قطعی کنی انجام بجپ کن. لبروا چیشکه همو چینی چیشکانی کاملاً گرتوت او. لبروا پیوستی به چهارسالی که ریشه ای لان دسالات او و پیوستی به سوربونی ماموسان هی لسر گت نبری همون رکار مدنی کن و کمان گرتن بایکوت کردن. بله من متشارسره با چینی برز ماوس. اما تنها رکار مدنی کن من بده سوی که بیگری نبر با داوکنی ما فراوانی خوامن با ای پیامک بگین به دسالات که اما تام ما ف سرتای کن من بود دنبین نکری بود جبهه نکری آمادنیم بجیفانی بطلا دوام کن. ما مسابقه بجیفانی بطلا چون توانیم چه بود دوام با متابتی و ما مسایانی کشور نکنی اندوره. آوانی ناوشارج به همان شکری هات و چونه تو متشی چی تی ربع متشی چی تی ربع متشی بسی پیدایش کنی معلوم نالی بکه بسی کری خانی بکه بسی کری سعی بکه. اما هیچی پیدایش کنی روشنی ما مسایان جبهه نکه به همان شیو فرمان برانش که آوانیش کسکاری قطابیانن. یه ملبروا دعوای کردم لکسکاری قطابیانش کتیتر
داوالا ماموسان نکن که چنو به هول کانی خوندن و وانه بلین او چونکه ماموسان بشکن لکوملگا ماموسان جو کو اوانو کو فرمانبران که موچان نما او موچان ل د بابرین موچان برالین حکومت او ماموسان شونه توانه دوام کات شونه توان کی کسوکاری خوین کارانتی برانبر به ماموسان او داوالا کسوکاری خوین کارانه کین که پشگیری ماموسان کن هتا او کو حکومت به جدی به تسر خد لګل ماموسان او داوکان ماموسان جبه جب کات ارچی کسوکاری خوندکاران اوکتابیان او یک پشگیری دا راکان ماموسان کن اگر پشگیری دا راکان ماموسان مثلا پشگیری ماموسان او انج به همان شیو بین سر خط و کو ماموسان چون خو بشندان کن و من گرتن کن او انج بین سر خط لگل ماموسان بجداری کن لخو بشندان ولا من گرتن ولا بایکوت کردنه روزی 28 مانگ زورک لا کسوکاری خوندکاران شاتمون سر شقام لگل ماموسان بجداری خو بشندان یان کرد یم دس خوشین لیکن کا او روزی 28 مانگ تنها ماموسان نبن بلکو چین و توجی چی زور لکمل گا بجداری یان کن خوب شندانه که ل همو دفرکان بتایتی ل سلیمانو گرمیان و حالا بجای شهید و رانیو امانه که آوانش پشگیری خویان با ماموسان راجعان برانی پیشمرگه حتی بون پشگیری خویان با ماموسان راجعان اینو یه مش دار حکمت این که دار راکانی ماموسانو فرما بران جبه جب کری لبرای آب پیوسته کسوکاری قطابیان و خوان کارانش به همان شیو پشگیری حال ویستی ماموسان کن با اوی دار راکانی ماموسان جبه جب کری تو ماموسانش بدلی که خوش آبشن با هرکانی خوندم درسی خویم بله. بتونی برزت است بمشی که ماموسان مثلا دیکن بایکوت دیکن مثلا بایکوت نیه ماموسان ناراضیه یشتی ماموسان رخراوی تری ماموسان نیه نبودی او یک ریزی است تا سر نیا ماموسان فشار کنی نه اون درس حکم دیگه کیش کنیم با چهار سرگرد؟ اما تو این بلین که تر عادیک ماموسان است یک هلویسن یشتی ماموسانش به همان شیوا لگال ماموسانی ناراضیه. همان هلویستیان هیک اوانیش دای مافی روی ماموسان کن و داکوچیل مافکانی ماموسان کن دال رخلای چتی ماموسان کن لگل ماموسانی ناراضیه هر دو چن یک هلویستیان هبه و کاتیک کوبونوا کن با تبینی کن و داکانی ماموسانی ناراضیش رچاو بگرنو همیان پیکوا یک هلویستیان هبه یک بیان نامه ان هبه کدری کن بوی همون پیکوا فشاری چی جدی بخینه سر حکومت بوی لیر و دال همو ماموسانی سنورکان کم دورکان ماموسانی هولیر ماموسانی دوهوک بشان بشانی ماموسانی سلیمانی و رانی و گرمیان و قلازی و حلبجه شهید بین سر خط بین سر شقام بشوازی چی آشتیانه بشوازی چی مدنیانه پیامکانی خویان بگین به حکومت بده صلات حتی اوکو پیامی چی تا فشاری چی جدی بخینه سر حکومت و حکومت بیت سر خط لسر دار راکانی ماموسان سپاس دکم شکری خان اگر بگرین اولای برز دو پیسر من با برزتن سبرد با اوی که باشین تر سر و خیراتین رگا با اوی که ترنوسی خویندن لحریم کلوسان نکه به تمترسیه و چی بکرید با چونیه و بله خوشبختانه نرخی نود لبرز بونویا و امرو گیشت و پنزاو یک دولار او کاتی که حکمتی حریم بریاری پاشکوتی موسی دا الو کاتا دا نرخی نود 25-27 دولار بو و پیش بینی او دا کرا که نرخی نود زیاتر دا بزه بلام خوشبختانه نود برز بو استا پیش بینی دا کرا لپنزاو یک دولارش برو 6 دولار و 70 دولارش بروا بپی بود سونکان حتی 6 دولار در روا آو بی باستی اما شتیشی زور باشه بای حکمتی حریم کلستان وکو خوشی بالینی دا بود با پی زیاد بونی دا هتا کن و برز بونو نرخی نود کلا برگی پینز بالینی اوی دا بود با پی زیاد بونی دا هت دستکاری پاشکو تی موسی منگ بمانگ بکری پیست پا بندی بالینه که خوی بی بزود ری کات کلا کات اگ دا نود و بدو اونده خوی پیست ایش هر فرمان بای ما مستاید پاشکو تکی چندی لبری و بلای کنیا بی که به نیوه اگر صدا پنزای بر ریوه است بی که بل صدا بیشت پینز اما هنگای یکم بیه هر که تنود برز با پاشکوتی موچه نمینه چون که براستی موچه ما فیچی سرطای فرمان برانو موچه خورانه به هیچ شوازه حکمت که به پی یاسا دان براو بوینیه بسکاری بکه که براستی همستمه و همیشتی چی زور نایساییه بله سپاس دکن جور سپاس ماموس عطا دو پسر جیم بابرستن سبر بوی که 21 هش زیاد منگی کو تقریب چل روژه لگل مسجد برزانی که بونو لبالانی که خودتن نپسی تو دعوه کاری که بالانی پیدن بودتن چک کرد؟ بالانی که طبعا او بالانی که به ایمه که حولی چک سازی ها بلام دو ایمه که بیس من بالانی که جیبه جی کراو یا نه؟ او برا پاری که تخصیص کرا 6 میلیارد دینار
خریت سر بودجی وزارتی پرورده که براسی اما چهار زیادتر معنا که چون که براسی مامسانی زیادتر تو رکر چون که بالا وزارتی پرورده که داشت کرد دایک دباستی کرد که مدرسه پیش نیازی وزارتی پرورده بوده باسی لوا کرد ولی اود نازم بس گرین گویت اما وان به اما ولی که اول شیکی زود که مامسانی نکت دلخوش نکه بگیرم مامسانی زود تو رکر یعنی چون که داشتی که 6000 دیگه 6000 براسی که هر خانه بالا نکه جیب جکت بدم برای او خوی زنده خوی پرسید باشه اوش نازنن یعنی چون که من تصور معنی که چهاری او بین براسی رژیم موسی ماموسیان و پاشکوتی ماموسیان بس کرده تو یعنی او پاشکوتی که اکری براسی یا نمینه یا رژیم کی زور دور بشیله بره چون که من یک سالم اگه پیش مگل برای شرایع باش ام و پولیس و آسایش و اوانی نه خو فرق من چیه مالو عیلو خیزان و نالی ماموسا و فرمان بریش هر اوک اوانیه بلام دیار حکومتی هریمی کردوسان او لصا پنجا و ششی بود جکی بود تخصیص کرده بود لان امنی کن من حدا کم اگه مزار ما آخر سب کن تا اصلا نخیر یک کس لگان ماموسانه بالای نیز بازی نکرد و بگیش بیم آخر خسپ کم اول به حکومت هریم کروسان کاملگای تندروس به ماموسایی تندروس به نوایی تندروس پی اگا و نوای تندروس به ماموسایی لخم رخصی و حتی ماموسایی لخم رخصی و براسی لهریم کروسان نبی به تأکید اما شعاری اون که کنایه تندروس دملا تهیه کرد. سپاس ماموسایی شکل مایکات من نواس پاس دگم. من لیرو دست خوشی ل ماموسایی برای زکم کار روزانه دین سر شقام و دائما فراوانی خویانه کن و پیان رم سور من لسر دار راکانی خوتن بر دام من لسر گتنی ریکار مدنی کان و کو بایکوت و من گرتن و خو پیشندن تا و کو حکومتیت سرخط و ولام تعلیق زور سپاس سپاس با میوانه برای زکان من زور سپاسی با بینرانی برای تا برنامه ایشتر خواهتان لگفت